خۆپیشاندانی ژنانی سلێمانییە لە بەردەم نەخۆشخانەی شارەکەیان. ئەوان لە هەشتی مارسدا هاتوونەتە سەر شەقام و ژن کوشتن ئیدانە دەکەن. ئەمڕۆ ئێمە ئەم جێگەیەمان هەڵبژاردووە لەبەرئەوەی ئەمە طب عدلی لێرە نزیکە، ئەمە خەستەخانەی سوتاوی لێرە نزیکە، هەموو کەیسەکان هەموو تەرمی کوشتنەکان یەت بۆ طب عدلی. ئێمە وەکو شوێنێکی ئیداری سەیرمان نەکردووە، وەکو سمبوڵێکە بۆ هاوڵاتیان کە بڵێن ئیتر بەسە، جێگەمان نەما، جێگەمان نییە بۆ وەرگرتنی تەرمی هیچ ژنێکی تر. هەرچەندە ژنانی چالاکوان وەک خۆیان ئاماژەیان بۆ کرد، مۆڵەتیان بۆ خۆپیشاندانەکەیان وەرگرتبوو، بەڵام دەزگا ئەمنییەکانی سلێمانی هەوڵیان دا ڕێگرییان لێبکەن. ژنان پێداگیریان کرد و خۆپیشاندانەکەیان ئەنجام دا و تووڕەیی خۆیان لە ژن کوشتن دەربڕی. بێگومان بەشێکی بەرپرسیارێتی گەورە لە لای سوڵتەیە، چونکە پاراستنی ئاشایشی ژیانی ژن وەکو هەموو هاوڵاتیەکی تر لە ئەستۆی حکومەتایە کە دامودەزگای ئاسایش و پۆلیس و سەربازی و ئەوانەی هەیە. ئەمە ئیشی ڕێکخراوەکان نییە، ڕێکخراوەکان ئەتوانن تاکە تاکە یارمەتی خەڵک بەن، بەڵام ئاسایشی گشتی ژنان کە هەمیشە لە ژێر مەترسیایە ئەوە حکومەتە کە داکۆکی لێ ناکا، ئیرادەی سیاسی نییە لە پشت ئەمە. نیگەرانی ژنان لە ژن کوشتن لە کاتێکدایە، لە ماوەی چەند مانگی ڕابردوودا دە ژن لە هەرێمی کوردستان کوژراون، شێوازی کوشتنەکەشیان دەنگدانەوەی گەورەی بەدوای خۆیدا هێنا. بەتایبەت یەکێکیان سووتێنرا و ئەوی تریشیان لە ڕۆژانی ڕابردوودا لەلایەن کەسوکارەکەیەوە لە هەولێر کوژرا. بۆ نییە مافی ژیان لەو ژنە بسەنیتەوە بۆی نییە بیسوتێنێ بۆی نییە دوو مناڵ بێ دایک کا وازی لێ بێنە ئەگەر تاوانبار بووە ئەگەر بێ تاوانە بۆی سوتێنی کەی دەسەڵات هاتە سەر قسەیەکی کرد لەسەر ئەمە کەسیان نایە سەر تەلەفیزۆن مەحکەمەی کەن هەتا کەی ئەم وڵاتە ئاوا بێ چی کردووە ژن ڕسمی ئەم کچە بۆ دائەنێن جگەرەیەکی بەدەستەوە من بەم ڕۆژگارە جگەرە ئەکێشم و هەوەسی خۆشمە یعنی چی سەرەڕای ئەوەی کە کوژراوە کچەکە ناشرینەکەن کە لای من ناشرین نابێ لای پیاوانی یەکسانی خواز و ئازادی خواز ناشرین نابێ بەڵام عەیبە ئەم دیاردانە زۆر زۆر میلەتێکین لە چاو حەفتاکان و هەشتاکان 180 دەرەجە چوینەتە دواوە ئەبێ فریای خۆمان کەوین. سەرباری ناڕەزایەتی ژنان، بەڵام حاڵەتەکانی ژن کوشتن تا دێت ڕوو لە هەڵکشان دەکات و ژنانی چالاکوانیش هۆکارەکەی بۆ لێپێچینەوە نەکردن لەگەڵ ژنکوژەکان دەگێڕنەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، سلێمانی.